اللە والحمد للە والصلاة والسلام علی رسول اللە خۆشەویستان و ئازیزان لەوانەی ئەمڕۆیە ئەچینە خزمەتی ئاڵتونێکی بچکۆلە ناو لاشەیە کە هەر شوێنەکەشی بە شوێنی خشڵ و هەڵواستینی گردن و لە شان و ملا ئەبێت ئەندامێک کە لە ئاڵتون زۆر بەنرخترە، ئەندامێک زۆر بچکۆلە، بەڵام بە قەدەر حەجمی خۆی نییە، لە حەجمی خۆی زۆر زۆر زیاتر کاریگەری لەسەر لەشی ئینسان هەیە، بە قەدەر حەجمی نیسکێکە لە ناو ملا جێگیر بووە، دکتۆرەکانی پسپۆڕی نەشتەرگەری یاخود توێکاری زۆر بە ئەستەم لە کاتی پێویستە ئەیدۆزنەوە و زۆر بە ناوازەیی بۆی ئەگەڕێن بە وردی بۆ ئەوەی کە لە دەستیان نەچێ چونکە لە دەست چوونی ئەو ئەندامە لە دەست چوونی ژیانێکی ئاسایی ڕۆژانەیە کە ئینسان خوای گەورە پەنامان با ئەبێ بە ئینسانێکی کەم ئەندام و لە زۆربەی چالاکیەکانی ڕۆژانەی ئەبێ و پێویستی بە چارەسەر و بە خۆراک و بە عیلاجی بەردەوام ئەبێ. با بزانین ئەو ئەندامە بەم گرنگییە شایستەی ئەوە نییە کە ساتێ لە خزمەتیا بین؟ خێرخوازە ئازیزەکان، ئەوەی کە ئێستاکە نە ڕوویدا، ئەوەی کە بینیتان لەم نەخۆشە تەنها کێشەی غودەی کالیسیۆمی هەبوو. غودەی کالیسیۆم کەوتۆتە شۆوە؟ کەوتۆتە پشتی غودەی دەرەقییەوە. سبحان اللە ئەوەندە بچکۆلەیە 40 ملیگرامە هەر دانەیە لەمانە خوای گەورە چوار دانی وەکو ئیحتیاط بۆ ئینسان دروست کردووە ئینسان ئەتوانێ بە نیو دانەیان بژی بە نیو دانەیان لەو چوار دانەیە ئەمە چییە کات ئالێرانەیە ئامەیە ڕێژەی کالیسیۆم لە لەشا بە بەڵانسی ڕائەگرێ بۆیە خوای گەورە دوو سەرچاوەی خوێنی بۆ ناردووە بۆ ئەوەی کە ئەمە نەمرێ و پڕخوێن بێ و بتوانێت چالاکی خۆی ئیش بکا و خوێنهێنبەریشی لێ گرتۆتەوە بۆ ئەوەی کە بەناو سوڕی خوێنا بڵاوی کاتەوە. ئەم غودەی کالیسیۆمە گرینگەکەی لەمەدایە ئێمە لە طوبا پێی ئەڵێین بینیتان لە کتێبەکانی خۆتانە پێی وتێ dirty gold ئێمە کە لە کاتی عەمەلیاتا بۆیە گەڕێین پێی وتێ ئاڵتونی تەڵخ ئەم ئاڵتونە تەڵخەیە کە دکتۆرەکان لە کاتی جەراحەیا تەواو حسابی بۆ ئەکەن و وردەکاری عەمەلیاتەکە هی غودە ئەم بەشەیە کە نابێ ئەم خودەی کالیسیۆمە لە لاشە ببڕن یاخود حەتتا وای لێ بێ کە خوێنی بۆ نەچێ چونکە گەورەترین کاریسە ڕوەدا وەکو لە نەخۆشەکەیا بە چاوی خۆتا بینیتان ئا لێرانەیە ئەم کالیسیۆمە ئەگەر نەقسی کرد چیە بێت ئەم کالیسیۆمە بەس ئەو نا نەقس بێت هەموو لاشەی ئینسانەکە تێکەچێ لەشی هەمووی مێروولە ئەکاڵی خسوتەتە سەر هەزە پێوتێ numbness paresthesia لەشی هەمووی سڕە بێتاقەتە حەتا دوایی دەسی ئاوا گۆجە بێ پێوتە carpopedal spasm دەسی نەخۆشەکە ئاوا جا بەرەو ئەوە چێ وردە وردە لاشەی ڕەق بێ ماسولەکانی هەناسەدانی ڕەق بن وەڵحاسڵ ژیان لەم نەخۆشە تێکەچێ بۆیە بینیت کە نەخۆشەکە تووشی ئەم حاڵەتە بوو لە دەرەوە تەشریفی هێنا ئێمە داخڵمان کرد دەسی ستافە بەڕێزەکان خۆش بێ وەیساکە نەچیان بۆ کردووە خستویانەتە سەر عیلاجی کالیسیۆم ئەبێ بەردەوام ئەم عیلاجە وەرگرێ هیوادارین ئینشاڵا شتەکە کاتی بێ بە بۆنەی حاڵەتێکی نەخوازراوەوە بێ غودەی کالیسیۆمەکانی لە ئیش کەوتبن بەڵام بزانن ئەگەر ئەم ئینسانە ئەم کوڕە گەنجە جوانە هەموو ژیانی ئاوا بێ ئەبێ چی بێ یعنی تەواو تەواو ژیانی تەحتیمە بێ بەڵام ئومێدەکەین ئینشاڵا پاش ئەم عیلاجانە و پاش چەند ڕۆژێکی تر نەک عیلاجەکان چاکی کاتەوە خۆی چابێتەوە چونکە هیچ عیلاجێکمان نییە بۆ چارەسەری ئەمە حەزەکەم حەقیقەتە بزانن ئێمە تەنها قەرەبووی کالیسیۆمی بۆ ئەکەینەوە لەم کاتەیا و دواتر ئەبێ ئەم نەخۆشە خۆی چابێتەوە. ئێمە وەکو فێرخوازی پزیشکی ئێمە ئەبێ لە هەموو کەسێ ئیمانمان پتەوتر بێ چونکە ئەم حەقیقەتانە بە چاوی خۆمان ئەبینین ئا ئەم parathyroid هۆرمۆنانە ئەم هۆرمۆنانەی کە غودەی کالیسیۆم ڕێگەخەن تەنها 84 ئەمینۆ ئەسیدن بە شێوەیەکی زۆر ورد و ئاقڵانە بە دوای یەکا ڕیز بوون یەک دانە پێش ئەوی تریان بکەوێ هەموو ئیشەکە تێکەچێ 84 ئەمینۆ ئەسید هەر ئەمینۆ ئەسیدێ لە کۆمەڵێک پرۆتین و کاربۆن و ئۆکسجین و نایترۆجین و شتی تر پێک هاتووە کە خوای گەورە ڕێکی خستووە ئەمانە ئەبن بە ئەمینۆ ئەسید کە پێی وترێ ماددەی خاو و سەرەتایی پرۆتین ئەمانە ئەم هۆرمۆنە پێکەیەن و دروستیەکەن ئەمە چی لە لاشەی من و تۆ ئەکا بەڕێزەکان ئەمە وا ئەکا کە ڤیتامین دی لە لاشەیا دروست بێت و لە لاشەیا چالاک بێ کە ڤیتامین دی دروست بوو لاشە ئینێرێ بۆ چۆ لینێرێ بۆ جگەر جگەر ئەبێ ئیمزای لەسەر کا کە مادەیەکی هایدرۆکسیلی باتێ بۆ ئەوەی کە چالاک بێ هێشتا ئەلە بڕۆ ئیمزایەکە ماوە لای گورچیلە بیکە. ئەچێ گورچیلەش لێ ئیمزایەکی بۆ ئەکا. یەکیان لەسەر کاربۆنی یەک یەکیان لەسەر کاربۆنی 25. سبحان اللە هەموو ئەمە تەواو بوو ئنجا ڤیتامین دی چالاکە بێ ڤیتامین دی چالاک بوو ئنجا کالیسیۆم ئەمژێ لە ناو ڕیخۆڵەوە سەیری ئەم عەزەمەتی پەروەردگارەکە کە خوای گەورە ئەمەی دروست کردووە دواتر کە ڤیتامین دی چالاک کرد دروستی کرد ئنجا خۆشی چی ئەکات خۆشی ئەچێ بە ئێسکەڵێ کالیسیۆم بۆ دەرکە کالیسیۆممان کەمی کردووە و پێویستمان بە کالیسیۆمە و لەو مەخزەنە گەورەی خۆت کە کالیسیۆمە ئەلێ ئێمە پێمانەوە دیارە چکە خوێن بەشی ئەوە ناکا کالیسیۆمی نەقس بێ بەس تۆ ماشەڵا هەموو گیان و ئێسک و هەمووی کالیسیۆمە ئەتوانی بە قەرز بمانیتێ لەبەرەوە بە قەرز کالیسیۆمی لێ وەرەگرێ ئەیخاتە ناو خوێنەوە بۆ ئەوەی کە ئینسانەکە تووشی نەقسی کالیسیۆم نەبێت ئینجا پرس بە هەموو لاشە ئەکا لەگەڵ کالسیتۆنینا لەگەڵ هۆرمۆنەکانی ترا بە هەموویان هەوڵەدەن چی بکەن بە هەموویان هەوڵەدەن ڕێژەی کالیسیۆم لەناو خوێنا بە شێوەیەکی زۆر تەبیعی 8.5 ملیگرام per دەسیلیتر بۆ 10.2 بە ڕێژەیەکی زۆر تەبیعی ڕاگرن یعنی سەیری ئەم ڕێژەیەکە سەیری ئەم range ەکە کە ئەگەر ئینسان بەردەوام خوێنەکەی بە موختەبەرەوە نەبێ ناتوانێ ئەم ئابو شێوەیە وردەکاری ڕاگرێ و بەو دەقیقیە بیپارێزێ بەڵام بەردەوام جا عەزەمەتی ئەمە لە چیایە عەزەمەتی ئەمە لەوەیە کە ئەم غودەیە خۆی sample ەکە وەرەگرێ لە جیهازەکەی خۆیان فەحسی پێ ئەکا ئەو جیهازەی کە ئەم فەحسی پێ ئەکرێ جیهازێکی گەورەیە و لە وڵاتان و لە شوێنەکانی پێشکەوتوەکانەوە نەبێ دروست ناکرێ و kit ی تایبەتی خۆی هەیە ئەم بەبێ kit بەبێ کارەبا، بەبێ solution، بەبێ کەسێکی شارەزا بە دیاریەوە خۆی sample ەکە لە خوێن وەرەگرێ. بەردەوام، هەموو چرکەیەک پێی ئەڵێ ڕێژەی کالیسیۆمەکە ئاوایە. ئینجا بە پێی ئەوە، بە پێی زەڕوڕەتی بازاڕ، بە پێی زەڕوڕەتی خوێن و وەزعی نەخۆشەکە، کالیسیۆم ئەخاتە ناو خوێنیەوە نایەڵێ لەو range ە یەک تۆز بەرز و نزم کا. چونکە ئەگەر کەمی کرد ئاوای لێ دێ، بەرزی کرد تووشی بەردی گورچیلە و تووشی نەخۆشی ترە بێ. بۆیە ئەبێ ئەو ڕێژەیە زۆر بە دەقیقی ڕایگرێ. ئەم کالیسیۆمە لە کوێیا هەیە لە شیرا هەیە سبحان اللە شیریش دایم بە باشترین نەوعی شیر چیە شیری fresh ە نابێ شیرەکە کۆن بێ و نابێ شیرەکە مابێتەوە بۆیە ئەم parathyroid ە ئەونە fresh ە هەموو چوار دەقە جارێک خۆی تازە ئەکاتەوە یعنی بەردەوام کالیسیۆمی fresh ێنێتە ناو لاشەوە عجیبە عجیب یعنی چوار دەقەی پێ ناچێت چوار خولەک هەڵەسوڕێ و parathyroid ی تر هۆرمۆنی تر دەرەکا بۆ ئەوەی کە بتوانێ ڕێژەی کالیسیۆمەکە ڕاگرێ ئەمە ئەگەر ئەمە نەبوو چی بۆ ئەکرێ خۆشەویستەکەم ئەمە بە هیچ شێوەی عملیات ناکرێ و تەنها چارەسەرەکەی ئەوەیە ئێمە ئەو کالیسیۆمەی بینێ و بە حەپیش بیدەینێ سەرەبەری کە کالیسیۆمەکەی زۆر زۆر دابەزی و ناچارە بین باوکی من هەموو سەرە سەعاتێ دەنکێ حەپی بەنێ بێ ئاوێکی زۆری لەگەڵا بخوا بە حەپەکە بجوێت باشە بەقوربان و بەکاری بێنێ ئەبێ کالیسیۆمەکە ڤیتامین دی لەگەڵا بێ و دەرزەکەشی لە قەتع مەکەن هەتاوەکو وردە وردە حەبەکان ئیشەکات بەردەوام تەشجیعیشی کەن کە شیری بۆ بێن شیری طبیعی با شیری طبیعیش بخوا هەتاوەکو خۆی چاکە بێتەوە کە خۆی چا بۆ ئینجا و کاتەی ئینشاءاللە ئەچێتەوە ماڵەوە تەبعەن ئێمە دڵمان نایە بڵێین دەرێکەین بەس ئیزنێ دەین و ئیشاڵا ئەچێتەوە ناو ماڵ و مناڵ بە سەلامەتی و خوای گەورە شفای با ئەمە ئەو ئاڕازانە بوو کە نەخۆشەکە پەیوەندی پێوەی هەیە هەندێک شت جار هەیە نەخۆشەکە ئەسڵەن پەیوەندی بە غودەی کالیسیۆمەوە نییە بەڵام کێشەی کالیسیۆمیشی هەیە دەریش ناکەوێت بۆ نمونە تۆ تەسەورەکەیت ئەم حاڵەتە نەخۆشێک بچێ بەلای دکتۆری نەفسی کێشەکە لە کالیسیۆمیا بێ بەڵێ حتا ئەبێتە هۆی تێکچوونی باری دەرونی ئەبێتە هۆی قەلەقی ئەبێتە هۆی خەمۆکی لە نەخۆشە ئەگەر بە شەرتێک لەبەرەوە دکتۆری نەفسیەکانیشمان کە ئینشەڵا هەندێکتان ببمە دکتۆری نەفسی لە مستەقبەلا ئەبێ ئاگاداری ئەمەش بن کە ئەگەر نەخۆشێک گوتی یەکسەر فەحسی کالیسیۆمەکەی بۆ بکەن فەحسی غودەی بۆ بکەن بۆی کە جارێ ئەوانە exclude کەن کە ئەم نەخۆشیە حاڵەتەکەی لەوە دەرناچێ بەردی گورچیلە یعنی ئەم نەخۆشی ئەکرێ بەردی گورچیلی بۆ دروست بێت و گورچیلە چەند لە خوارەوەیە بەڵام ئەم غودە بچکۆلەیە دروستی کردبێ چونکە ئەمەیە کە تەنزیمی لاشە ڕێکەخا. بۆ نموونە لێدانی دڵ، قوتی دڵ، قوتی ماسولکەکان، هەموو ئەمانە ئیشی دەمارەکان، هەموو ئەمانە بەم شێوەیە ئەتوانێ ڕێکی خا. بۆیە لەسەر یەک تەوەر ئەمە ئیش ناکات، لەسەر هەموو لە دڵەوە بۆ ماسولکە، بۆ دەمار، بۆ مێشک، بۆ باری دەروونی، بۆ حەتتا گیرساندنەوەی خوێن، ئەبێ کالیسیۆم هەبێ بۆ ئەوەی کە خوێن بگرسێتەوە. یانی هەتا ئەو حەدە ئەمە کاریگەری هەیە. ئێوە جەنابتان وەکو فێرخوازێکی ژیر تەسەورەکەن ئەمە لە خۆیەوە دروست بووبێ؟ نەخێر. ئەگەر تەنها نەخۆشێک باری خۆی نا باری ئەم غودەی تێکچووبێ بزانە هەموومان بۆی شپرزە ئەبین بە خۆمان، بە ستافمان، بە خەستەخانەمان. بە موختەبەرمان، بە سەیدەلێمان، بە وۆردمان، بە شوێنی داخڵبوونی نەخۆشمان، بە کەسوکاری نەخۆش، هەموومان سبحان اللە ئیشی ئا ئەومان پێ ناکرێ. لەبەرئەوە ماوەتەوە بڵێین چی؟ بڵێین ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار خوایە وەڵاهی ئەمەت بە گاڵتە دروست نەکردووە ئەوی وا حاڵی بووە ناحاڵیە خوای گەورە حاڵیمان بکات. بە بەهاترین مەعدەن لەسەر زەویە زیوە؟ نەخێر. ئاڵتونە؟ نەخێر. پلاتینیۆمە؟ نەخێر. تەکنیشیۆمە؟ نەخێر. ڕادیۆمە؟ ڕادیۆم چوار ئەونەی ئاڵتون بە نرخترە. بەڵام ئەم ئاڵتونەی کە ئێمە هەمانە پێی وترێ ئاڵتونی ڕەش یاخود پێی وترێ غوددەی کالیسیۆم بە مسقاڵ و بە کەمتر و بە نانۆگرام و بە هیچ شتێک ناپێورێ. من نازانم هیچ ناوێکی بۆ بدۆزمەوە چونکە هیچ شتێک نییە لەسەر زەوییە بتوانێ قەرەبووی ئەم ڕژێنە بکاتەوە. بە جۆرێک ئینسانەکە ئەگەر لە دەستی چوو بەردەوام ئەم لاشەی ئاوا ڕەقە بێت ئەبێ لەم دەرزیانەی فریا بخەیت بۆی هەڵواستیت داخڵی خەستەخانەی کەیت بە تایبەتی ئەو نەخۆشانەی کە دوای عەمەلیات تووشی ئەم حاڵەتە ئەبن و ئەبێ بەردەوام ئەم حەپانە کە بە شێوەیەکی زۆر پرۆفیشناڵی دروست کراون نەک بە دەنک ئەبێ بە مشت بیانخوا هەتاوەکو بتوانێت قەرەبووی کالیسیۆمەکەی بۆ بکاتەوە لەگەڵ ئەوەشا هەموو لاشەی ئەتەزێ گیانی ڕەقە بێ و بێتاقەتە بێ و لەوانەیە کاریگەری بۆ سەر دڵ و بۆ سەر هەناسەدانیشی هەبێ بۆیە بەڕەئی من هەموو جارێ لە عەمەلیاتی شاکە دووبارەیەکەمەوە پێوترێ parathyroid gland بە هاوکارەکانم ئەڵێم ئاگاتان لە پاراکان بێ چونکە پارە بە پارە ناکڕێ ئەگەر بە پارە بکڕایە ئەوە بەڕاستی قەرەبووکردنەوەی ئاسان بوو و بەداخەوە ئەڵێم هیچ شتێکیش نییە وەکو چۆن گورچیلەیەک نەقڵەکرێ وەکو چۆن خوێن نەقڵەکرێ ئەم پارایە لە ئینسانێکی تەبیعیەوە بۆ ئینسانێکی نەخۆشیش بە هیچ شێوەیە نەقڵ ناکرێ انا للە و انا الیه راجعون بۆیە بزانە خوای گەورە چ بەخششێکی لەگەڵ کردووی کە ئەمی پێ بەخشیویت و بێخەمی کردوویت لەوەی کە بە شوێن دەرمان و بە شوێن عیلاج و خەمی ڕێکخستنی کالیسیۆمی ناو لاشەوە بێ بە ئەندامێکی بچکۆلە بچکۆلەتر لەوەی کە تەسەورێکەیت خوای گەورە هەموو ئەم ئەرکەی لە کۆڵ کردویتەتەوە دەی ئەرکی تۆ چیە ئەرکی تۆ ئەوەیە کە تەفەروغ کەی بۆ عیبادەتی خوایەک و پەروەردگارێک کە ئەفەرمێت وان تعدوا نعمة اللە لا تحصوها ئەگەر نیعمەتەکانی خوا ببژێرن تەواوی ناکەن نەخێر ئەگەر یەک نیعمەتی خوا ببژێرن تەواوی ناکەن أقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.